بەهۆی دواکەوتنی موچەکانیان و دانە مەزراندنیان بە کارمەندی هەمیشەیی یاخود گرێبەست، کارمەندانی پڕۆژەی ئاوی دووی دووكان سلێمانی بایكۆتی دەوامیان کردووە. ئەوان دەڵێن بایكۆت ناشکێنن تا ئەو کاتەی لایەنە پەیوەندیدارەکان بەدەم داواکاریەکانیانەوە دێن. بۆیە لە ئێستادا بەرپرسانی حکومەت و شاری سلێمانی ئاگادار دەکەینەوە لە شوێنی کارەکانی خۆمانەوە بایكۆت ڕادەگەیەنین و سەرجەم کارمەندانمان لە کارکردن ڕادەوەستن هەتاوەکو ئەم دوو خاڵەی لە خوارەوە ئاماژەی پێدەکەین جێبەجێ دەکرێت. و لە کاتی بەدەمەوە نەهاتنی حکومەتی هەرێم بەدەم داواکاریەکانمانەوە بەرپرسیارەتی نەگەیشتنی ئاو بە شاری سلێمانی و دەوروبەری لە ئەستۆی حکومەت دەبێت. داواکاریەکانمان بریتین لە یەک، دامەزراندن و بە هەمیشەیی کردنی سەرجەم کارمەندانمان، دوو، جێرانەوەی هەموو شایستە یاسایی و دارایی و خزمەتی چەند ساڵەی کارمەندانمان. پارێزگای سلێمانی بە سێ پرۆژە ئاوی پێویستی پێدەگات. ئێستا یەکێک لە پرۆژەکان کە لە دووکانە کێشەی هونەری بۆ دروست بوو، پرۆژەی دووش بایكۆتیان کردووە. ئەگەر گرفتەکان چارەسەر نەکرێت، دەڵێن سلێمانی دووچاری کەماوی دەبێتەوە. ئێمە پێشتر تا 2017 لەگەڵ کۆمپانیایە کارمانە کرد و بەڕاستی موچەکەمان باش بوو و زەمانمان هەبوو، هەندێک شتمان شمولێ کردین. بەس بەهۆی قەیرانی دارایی هەرێمی کوردستانەوە داوا کرا لە سەرۆکایەتیەوە کە پرۆژەکان وەربگیرێتەوە بۆ ئەوەی بەشێک لە گوژمە بگەڕێتەوە بە حکومەتی هەرێمی کوردستان. هیچێک لەو پرۆژانە پرۆژەی ئای دووكان سلێمانی هێڵی دوو بوو کە هاتن نوێنەریان هات بە ڕێوەبەریەتی ئاوی سلێمانی، داوایان لێ کردین ئەگەر ئێوە کارمان لەگەڵ بکەن ئێمە تەمان ناتوانین وەری بگرینەوە، جگە بە بەڕێوەبردنی ئێوە نەبێ، ئێمە هەموو ئەو موچانەتان بە زیادیشەوە ئەگەر بکرێت بۆتان ئەکەین و لە هەر دەرفەتێکدا ئێمە گرێبەستان بۆ ئەکەین و ئێمە داتانە مەزرێنین کە بەداخەوە لە 2017ەوە هەر نەکرا بەڵکو موچەکانمان بوو بە لە 150. هیچ بیمەیەکی تەندروستیمان نییە، وەکو مافی یاسایی، وەکو کرێکارێک حساب بۆ ئەکرێت، وەکو مافی یاسایی، وەکو کارمەندێک، وەکو بڵێ هەمیشەیی بی یاکو گرێبەست بی کە مامەڵەمان لەگەڵا نەکراوە. ئێمە کارمەندمان هەبوو کلۆر لێ یابوو چەند ساڵە لەمە پێش، تەنانەت مەحکەمەشی لێگرتبوون هیچ تایەکی بۆ نەکرابوو. هەنێ هیچ بیمەیەکی تەندروستی وەکوی بڵێ گەر خوانەخواسەکارە ساتێشتێ ڕووبا لەم پرۆژەیە کە پرۆژەیەکی بەڕاستی مەترسیدارە، کلۆری تیایە، کلاریفایەرمان هەیە، فلتەرمان هەیە، یعنی تۆ معرەزی بۆ هەموو جۆرە مەترسیەک بە جدی. پێشتر ئەو کارمەندانە لەلایەن کۆمپانیایەکەوە موچە و شایستە داراییەکەیان پێدەدرا، دەستەبەری کۆمەڵاتیشیان بۆ کرابوو لە دوای ساڵی 2014ەوە بەهۆی دروستبوونی قەیرانی دارایی کۆمپانیاکە دەستبەرداریان بووە. ئێستا ئەوان تەنها وەکو کرێکاری ڕۆژانە کار دەکەن و نەدەکرێن بە گرێبەست، نە کارمەندی هەمیشەیی. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، قەزای دووكان.